هەژارەی هەست شێواوم هیلاشی جەوری ڕۆژگارم پەرێشان و خەفەتبارم لە گۆشەی قفڵی بێزاری سرم ماوە داماوم دەڕۆیشتم لە خۆم وایە لە پیاسەی گۆشەری باخم کە هۆشم هاتەوە زانیم کە مەنجێری پەتی داوم لە بێبەختی مەلی بەختی سیابەختم لە گریانم لەکوێوە ڕێ ئەکەم تووشی نیشانەی پیشەکی ڕاوم ئەوەن کاتم لە لێوچۆڵی خەراباتە بە پێڕۆچوو تەماشا ڕێڵ و بێسارە لە سارای مشکی بێ ئاوم دەشۆمی پڕ لە پەیپڵ وابنی پێم خوێنی لێ دەچێ بەجارێک کورتی هێناوە مەدای هەرگاوی خوێناوم مەزەندەم تێکسووە وێڵم هەوار و ڕێگەکەم دوورە وەکو شقی سەرا ڕێگا لەبەر بێ ئاوی خونکاو ئەڕۆم و هەر بە ئاوی سووری چاوم ئەوەستێنم دڕ و کڵپەی هەناوم ئەڵێی لەو شاخ و کێوە چۆنە ماوی ئەزیزم من بەخۆشی تۆ ماوم دەپرسی بۆ شەناست ئاگرینە ئەزانی من بە عەشقی تۆ سوتاوم لە گرمە و ناڵە ناڵی هەوری سینەم تەماشا چۆن لە سێروانی شەتاوم زەمانێکدا زەرینگەی گوێم نەماوە ببوورە گەر بڵێم ناهێنی ناوم بە پوولەی سەر گوڵی خونچەی دەمت بووم بەڵام ئێستا لە دووری باشکاوم کزەی شەو لێ بەپرسێ بۆ سەناڵی ئەڵێم چی بکەم لە یارمدا بڕاوم وەکو پەروانە شەو ژانم ئەسووتێ بە ڕۆژیش هەر فتاوی بەرهەتاوم نەبوو تاوێ لەلایەک ئۆقرە بگرم لەبەر ئێشی بریری پرد و خاوم وەرە ئەمشەو ببینە بازی عەشقت کە چۆنە خوا دڵی لەپلت کراوم لەژێر سینگی ئەناڵەی دانی سستم ترازاوە ئەوە ئێسکی ڕزاوم بڵێکەی دەی بە دیوانی هەتا سەرکەم بەگەردانت چاوەڕوانی دیەی کوشتم بەڵا دوور بێ لە چاوانت خەیاڵی هاتنی تۆیە شەو ڕۆژ من خەیاڵاتم بە قوربانی خەت و خاڵ و خەیاڵانت بەجارێ خەو لە دیرمدا گول و تۆراوە لەم چاوە هەتا کەی من نەکەم ڕەقسێ لەگەڵ ئێوارە جێژوانت دەزانی وەک دەروێشانی وەڕی خەڵقی پەرێشانی دەمێکە شێت و شێواوم وەکو پرسی پەرێشانت وتت دێم و کەسی هەردەر نەکەوت ئەو سەوڵی باڵایە تەماشا چۆن مرۆ قومری سەر سۆرماوی لە پەیمانت دەمێ زووتر وەرە قوربان هەتا تیم لەم لە شەم ماوە وەکو پەروانە با ڕۆحم بکەم سەرگەردی سەردارت غەریب ماوم لە دووری توا ئەکەم ئەم شار و ئەو شاران سرم سوڕ ماوە ناپرسی غەریبی دووری شارانت وەرە بەخشێ لە ئەو شاڵت لە زامانی خەمی دووریت مەگەر ئەو زامە ساڕێژ بێ بە پێچی شاڵی سەرشار دەمی زەردەی کەناری خەم دەبەنجی لێو خەیاڵی تۆم هیلاشی ڕێی خەرابات و پڕ و دێوانە حاڵی تۆم مەزەی ڕوح بۆتە ژاری مار ئەوەن گوڵفەنگ و بێزارم لە هیچ لایە نییە ئۆقرەم بە شێوی هجری تاڵی تۆم ئێواران دێمە سەر ڕێگەی هەواری شۆڕ و هۆڵی خەم خودایە کەی شەماڵ دێوێ هیلاکی عەتری شاڵی تۆم
خەریکە کاڵە بێ کاسەی شەرابی کاڵی پڕ عشقم ئەوەندە مەست و بێهۆشی خەیاڵی چاوی کاڵی تۆم دەمێکە سوڵی ڕێ عشقت ڕێجی سەسپە لە ساڵی گەڵ تەماشا چەندە سەرمەستی سنەی بێگەردی ساڵی تۆم وڵاڵەی ئاڵی سەیرانم خەریکە وشکە بێ چی بکەم دەبۆیە شێت و شێواوی وڵاڵەی بێوی ئاڵی تۆم کەژاڵم دەی دەبێ زووتر بگە فریای دڵی خەستەم دەمێکە عاشق و شەیدا بە دووچاوی کەژاڵی تۆم وەکو شەوژم دەبارێ سۆرە عەتری پەرسەوی خاوت مەگەر نازانی چەند مەستی گوڵاوی ڕووی بە خاڵی تۆ دولبەرم سەردانی باخی دەوری شارت کەی دەگرێت مەیلی هەشتی ئاوی زەڵم و سەرچنارت کەی دەگرێت من وەکو بولبول هەمیشە بۆ گوڵی ڕووشی نەکەم وەختی خەندەی لێوەکەی بۆ مەوبەهارت کەی دەبێت چاوەڕوانی دڵ هەتا کەی ساتێ زووتر دەرکەوە ڕۆژەکەی گوسڵی شیرینی ڕێی هەوارت کەی دەبێت ڕوو لە قیبلەند و کەڵی ئاهم خەریکە تەم ئەکا سیرە پەرداخم لە داخت مەیلی ئارت کەی دەبێت من لە دووری دوا خەریکە چاوەکانم لێڵەبن ڕەحمی چاوی پەر لە ئەشکی گریەبارت کەی دەبێت ڕۆژ و شەو دەردی فراقت وا دەبەیی کردووم تو خدا بیری کەساس و دەردەدارت کەی دەبێت من بە خۆشی چاوی تۆ خۆم بە شەو شومارەکەم وەختی غەمزە و نازی چاوی پڕخومارت کەی دەبێت ئارەزووی ڕوحە دەناڵێ سەیری خاڵی لێمەوێ نازەنینم فرسەتی بژدەی قەرارت کەی دەبێت من کەرکووکم من باڵندەی پەرسوتاوی کەناری کێڵگەی ژانێکم لەدایک بووی ژێر دووکەڵی پاش ئاگری گەڕکانێکم بە ئاسمانی مەرگە ئەپڕم هەر زیندوم و قەت نامرم سرودی دەم چاو بەشێکی کەرکووکی نەوت و ئاگرم شاعرێکم شعرەکان زەمانێک و ڕاو دەنران دەیان موچی جوانی شعرم ئەنفال و کەلەپسە کران من هەناسەی هەژارێکی دڵ پرداخ و قڵپە و گڕم من جێماوی مەلەی مەرگی شەپۆری باوە و گوڕم من بازێکی برینداری ناو هێلانەی سارد و سەڕم گەرتینی باڵم بێتەوە هەڵۆیەکی هورسک بڕم من ئامارەی ساڵانێکی ڕۆژانی پڕ دەردەسەریم من کۆسەری شەوالێکی ژێر بارانی دەربەدەریم شاعرێکم تشکی هەتا و دەهۆڵمەوە لەگەڵ شعرم بە پەنجەم دەدا لە ئەستێرە گەر بنەوێ هیوا بگرم من لە ئاسمانی ئاشتیدا کۆترێکی سپی دەپڕم کۆترێکی سپیم دەپڕم بەڵام هەرگیز کەس ناتوانێت لێوەڕێ بیر و باوەڕم من ئەتوانم لە ژێر وێزبەی وەرگە ئاسم خۆم ڕاگرم بەڵام بەرگەی گریانێکی منداڵە کوردێک ناگرم بەلامەوە ئاساییە لە تەقینەوەی بۆ کوژێک منیش وەکو ئەو خەڵکانە پارچەیەک بێت و هەم کوژێک مێژووی دە لە چەوساوەکان پڕە لە خۆفیداکردن خوێن نەبوایە زۆر لەگەلان لەناو دەسوود و دەمردن منیش کوردم ئەم کەرکووکە مافی خۆمە وەری ئەگرم کەرکووک ئامادەم هەر وەختێ پێم بڵێ بمرە بۆ دەمرم لەوانەیە هەموو ڕۆژێ لێرە لەوێ شەهید هەبێت بەڵام هەرگیز قبوڵ ناکرێت کەرکووک کوردستانی نەبێت ڕۆژ و شەو من هەر خەیاڵی ناوی تۆیە ڕازەجان
ڕۆژ و شەو من هەر خەیاڵم ناوی تۆیە ڕازە گیان ئەمە شەر بۆ کەرم دوور لە باڵاتکاری ڕۆژم ئای و ئۆیە ڕازە گیان تۆ گلەیم لێ مەکە گوایە ئەڵێ وێ باکی تۆ من لە بێنازیت کەساسم ئاخر بۆیە ڕازە گیان من دەمێکە شەڕ لەسەر ناوت ئەەکەم تاقانەکەم وا نەزانی بازی ئەشتم دەست خەڕۆیە ڕازە گیان من برینداری وتەی بێ کەڵکی بەدکارانی تۆم تاکو ئێستا زامەکەی دەردم بە سۆیە ڕازە گیان ئاگرێ ئەشتت بە زۆرێ گەشتە پۆلایی هەناو گەردەبرسی حاڵی دێنم شین و ڕۆیە ڕازە گیان بێ ئومێدی ئاوێزانت ڕۆژێ لێم کردوتە شەو بۆیە خونچەی ئارەزوم بێ ڕەنگ و بۆیە ڕازە گیان من لە کازێوەی بەیانیت مەیلی تیشتی ڕۆژەکەم پێم بڵێ مژدەی گزنگت کەی لەکوێیە ڕازە گیان ئەو کەسانەی دێن کە باسی نام و سۆزیم بۆ دەکەن سوێن بە هەر سێ کاپی ناوت گشت درۆیە ڕازە گیان تاکو ماوم هەر هێلانەی عومری ئاسوودەی بری ڕۆژ و شەو دڵ بۆ دیدارت تامەدرۆیە ڕازە گیان حەزەکەم چەند نمونەیەک لە سوارینەکان پێشتر جەنابکەم ئەڵێ شەوان بەبێ تۆ ژووری تەنیاییم ئەبێ بە خەڵوەی ترس و ئاڵۆزی دڵ وەک دەروێشی کۆڕی ئەڵقەی حاڵ بەد ئەتوێتەوە لە هەڵمی سۆزی وا لێتەڵ ناگرێ شێوێنی ئەشقی چەند ساڵم لێ ئەڕەنجێنی دوێنێ خۆت هاتی وتت دڵدارم ئەی ئەمڕۆ بۆچی دڵم بەشێنی باڵات شەنگەبی قۆپی و ڕەباتە چاود ئەستێرەی گەشتی ئاواتە بە جۆرێ ئەشقت کاری تێکرد و بۆیە ئەم دڵم شێت و شەیدادا مەگەر هەر دڵی خەستەی ڕەنجەڕۆم بزانێ دەردی دووری چۆنە خۆم مەگەر هەر جەرگی دەردت کراوم و بزانێ سێزار پشتەی چاوی تۆ هەرچی بنووسم ئەی دایکی شەهید ناگات بە یەک تک فرگەسی ساوە گەر شەعری دنیا هەڵکێشم لە خوێن ناگات بە ئاهێک لە تۆی هەناوە پارچەیەک دەسترەی شاڵی کرماشان بەسەر دڵکێ کابا ڕای دەوەشان وتم لەبەر چی سزای پڕ ئێشان وتی پۆشی بووم پاسپ و پاڵوشان بەهار و نەورۆز لەم خاکە جوانە هەموو ساڵێ هەر دەستیان بە من کرد دوژمن نەیتوانی لێکیان کاتەوە تا بوون بە ڕەمزی ڕافعینی کورد سڵاو لە ڕوحی پەپوولەکانت هەڵەبجەی شاری قابڵەی شەهیدان ئەوانەی مەریان کرد بە میوانت تەماشاکە چۆن هەڵمقت کرا لە ڕقی دوژمن کۆبڵە شعرێکم گڕی تێبەربوو خۆی تەقاندەوە لە ناکەو دەرکەوت باڵای شەهیدێک منیش کەرکووکم پێهاڵا لە ناکاو وشک بوو ئاوی ئاشی مەیل باراشار دڵتەنگ ئاشەوان داماو مەگەر هەر نزای بێدارانی شەو بێنێتەوە گەڕ بەردەکەی ئاسا کاروان یەکودوو سەرباری خەفەت سینە خانەخوێی میوانی مەینەت شەوگار درێژڕە و ڕێگا پەژارە بازاڕەکەی زەوق مەتای بێقیمەت وڵاتی بێگەل مانای نەمانە
گەلیش بێ وڵات ژیانی ژانە ژیان هەرچەندە بەردەوامش بێ هەر بەو دوانەوە شیرین و جوانە تاکەی فرمێسی خوێناوی چاوم هەڵە ببەستێ لە ڕووی سەرینم تاکەی گوڵاڵەی عەمری ژاکاوم هەڵوەرەی لەگەڵ پای زیژین ساقی دێتە گۆڵ قاقای دلارام شڵپە و قوڵپەی مەی کوڕە و زڕەی جام دیارە هەم دیسان یەکیان گرتەوە جەمشید و دارە و قوبا دووبارە چەند جوانە فرتەی کەروێشکی دەمخەڕ شەقەی باڵی خۆر نێوزەلکاری سەر لەولا وەخشەی کڵناشکی ڕێ دا ئەفورکێنێ دڵی سوێسکەی کەم کوردێک بە خەردەل چاوی لە کەرسێ هەرگیز شۆڕشی ناکوژێتەوە چاوەیەک لە دوای ئەنفال جێوا بێ چۆن خەتی تۆڵەی بێرەچێت